بەڕێزانم سڵاوتان لێبێ و کاتتان باش. سەعات حەوتە و کورسات تەندروستی گەڕاوینەتەوە خزمەتان بۆ پێشکەشکردنی کۆمەڵێ بڕگەی جیاواز و تایبەت و گرنگی تەندروستی. ئەمڕۆ من و ئەلەند پێکەوە بابەتێکتان پێشکەشەکەین کە یەکێکە لەو نەخۆشیانە یا توانین بڵێین کۆمەڵێ نەخۆشین کە هی کۆئەندامی ڕێڕەوی هەرسن و زۆر زۆر باون و بەڕاستی بەشێکی زۆرمان گیرۆدەی ئەم نەخۆشیانەین و هەتا باس بکرێت زیاتر بابەت و تازەیەتە ئاراوە و شارەزاییمان زیاتر سەبارەت بە باسەکە هەیە. ئەلەند سڵاو لێ بێت. سڵاو لە تۆش ڕاسان، تەندروستی و چۆنە؟ زۆر باشم سوپاس دەکەم، هیوادارم تۆش باش بی. سڵاو لە بینەرانی خۆشەویست، هیوادارین هەر باش و تەندروست بن. ئەمڕۆ وەک ڕاسان وتی باسی نەخۆشیەکانی کۆئەندامی هەرس ئەکەین. کۆئەندامی هەرس ئەو کۆئەندامەیە کە ئەتوانم بڵێم ڕێکخەرێکی گشتی جەستەیە، چونکە ئەو کۆئەندامەیە کە ئەو خواردنەی ئێمە ڕۆژانە ئەیخۆین هەرسیەکا و ئەتوانین لە ڕێگەی ڕیخۆڵەوە هەڵیبمژین و بەو خواردنانەش زۆربەی چالاکیەکانی جەستەمان دیاری ئەکرێت. ئەمڕۆ لەگەڵ ڕاسانا پێتان ئەڵێین کە باوترین نەخۆشیەکانی کۆئەندامی هەرس چین، چارەسەریان چیە و هۆکاری توشبوونیان چیە و بێگومان لەگەڵ ئەوشا میوانی پسپۆڕی تایبەت بە بوارەکە لەگەڵمانە میوانە بێ. جا لەند بەدواداچوونم بۆ بابەتێک کرد باسی لەوە کرد کە چۆن کۆئەندامی هەرس مامەڵەی لەگەڵ مرۆڤا گۆڕاوە لەم سەردەمە تازەیا، وترا جاران باسی کۆن ئەکەم، خەڵک کاتێک کە خواردنی خواردووە ئەم ژەم بۆ ئەو ژەم ژیاوە، یانی سەردەمێکی زۆر خراپ، ئەو سەردەمەی کە تەنها بەشی ئەویان هەبوو ئەم ژەمە نانە بخۆن و بیریان لای ئەوەش بوو کە ژەمی داهاتوو ئایا خواردن هەبووە بیخۆن. شتێک دروست بوو ئەویش بریتی بووە لەوەی کە ئەو چەند سەعاتەی بەینی ژەمەکان گەدەیان خاڵی بووە و کۆئەندامی هەرس لە دۆخێکی ئیسراحەت و پشوودانا بوو، بەڵام لە سەردەمی تازەی ئەم بارودۆخە زۆر گۆڕاوە. ئێستا خۆشبەختانە خواردن زۆر بەردەستە، مرۆڤ چی بوێ دەتوانێت ئەوە بخوا و ئەمە گیر و گرفتێکی دروست کردووە. ئەویش بەڕاستی زۆری ئەم خواردنە وای کردووە ئێمە هەمیشە دەممان بجوڵێ و هەمیشە بخۆین، ئەوەی کە دایم ئەڵێ کەمخۆری دایم خۆرە، یانی وامان لێ هاتووە لە بەینی ژەمەکانیش هەمیشە هەم دەممان ئەجوڵێت، ئەگەر بە چەرەسات بێ، بە خواردنی تر بێ، بە شیرینی بێ، بە میوە بێ، لەم یەکێک لەم خواردنانە هەمیشە لە بەینی ژەمەکانا ئەخورێ. باس لەوە ئەکرێ کە ئەم خواردنی بەردەوامە گۆڕانکارییەکی زۆر سەرەکی لە کۆئەندامی هەرس و ڕیخۆڵە و گەدەکانا کردووە، بە جۆرێکی جیاواز مامەڵە ئەکەن. خۆی هەر وەک تۆ باست کرد ڕێکخەرێکی گشتی جەستەن، لەگەڵ مێشکا پەیوەندییەکی زۆر زۆر باشیان هەیە، هەر زۆر جار بۆیە بە گەدە شەوترێ مێشکی دووەمی جەستە. ئەم ڕێکەوتنە باشە و ئەم هاوڕێیەتیە باشە کە لەگەڵ مێشکا هەیانە وای کردووە سیستەمی جەستە واتە ئەو کۆئەندامی هەرس و خوێن و بابەتەکانی تر هەمووی بەیەکەوە لە ڕێگەی یەکەوە ڕەبتەکەن و بەیەکەوە بەستنەوە و سەرجەمیان پێکەوە جەستەیەکی ڕێکخراو دروست دەکەن. بێگومان زۆر ڕاستە. جا ڕاستان حاڵەتێک هەیە کە هەر لەسەر قسەکەی خۆت زۆر باوە ئێستا لەناو هاوڵاتیان و ڕەنگە خۆشمان ڕۆژانە تووشمان بێ، ئەویش ئەوەیە کە کاتێ خواردنە خۆین هەست بە ماندووبوونێکی زۆر ئەکەین لە کاتێکا خواردن سەرچاوەی وزەیە بۆ ئێمە، بەڵام ئێمە سەیرەکەین خواردنێکی زۆر ئەخۆین دوای ئەوە ماندوو ئەبین هێزمان کەم پێ بێ. ئەمەش بە گشتی هۆکارەکەی بۆ ئەوە گەڕێتەوە کە وەک ڕاسان وتی نان خواردن زۆر بووە. ئێمە بە گشتی کاتێک ناین بە گەدەمان کە پشوو بات. بۆیە کاتێک کە بۆ نموونە ئێمە بە بەردەوامی نان بخۆین یاخود ژەمێکی قورس بخۆین وا ئەکات کە زۆربەی خوێن بەرەو گەدە بڕوا لەو کاتەیا مێشک بەو شێوەیە ڕاگەیاندنە نێرێ کە لە ئێستایا گەدە پێویستی بەوەیە کە زۆرترین خوێنی بۆ بڕوات بۆی کە چالاکی خۆی ئەنجام بات. ئەمەش وا ئەکات کە بە نموونە وروژمی خوێن بۆ بەشەکانی تری جەستە بۆ نموونە مێشک بۆ نموونە ماسولکەکان کەم بێتەوە و ئەکات کاتێک کەسێک ژەمێکی قورس ئەخوا هەست بە ماندوێتیەکی زۆر کا بۆ کاتێکی دیاری بەڵێ بە دیاریکراوی لە کاتێکا کە ژەمەکە زۆر چەور بێ و ڕێژەی خواردنەکە زۆر بێ. ئەلەم پێم خۆشە وردە وردە بچینە لای هەواڵەکانی ئەمڕۆمان. هەواڵی سەرەتامان باس لە ژیری دەستکرد دەکا. ئێمە زۆر جار باسمان لە پەیوەندی نێوان دنیای تەکنەلۆژیا و دنیای تەندروستی کردوەوە کە چۆن ئاوێتەی یەکن، چۆن یەکێکیان سوود لەوەی تریان وەرەگرێ. ئێمە زۆر جار ئێمەین سوود لەوان وەرەگرین. بەڕاستی زۆر جار تەندروستییەکە بۆتە هۆکاری ئەوەی کە بتوانێت ئەو ئامێرە تەکنەلۆژیایانەی ئەو زیرەکی دەستکردەی کە ئێستا هاتۆتە ئاراوە بەکاری بێنێ بۆ باشترکردنی تەندروستی مرۆڤ بە شێوەیەکی گشتی. ئەم هەواڵەش باس لەوە ئەکا ئەڵێ لە ڕێگەی ژیری دەستکردەوە توانای ئەوەمان هەیە کە ئێستا زووتر و ئاسانتر دەستنیشانی نەخۆشیەکانی کۆئەندامی هەرس کەین. با پێکەوە بچین لای هەواڵەکە و زانیاری زیاتر وەربگرین. پسپۆڕانی زانکۆی بێرمینگهام ڕێگەیەکی نوێ دەدۆزنەوە بۆ دەستنیشانکردنی باوترین و مەترسیدارترین نەخۆشیەکانی کۆئەندامی هەرس، لەوانەش هەریەک لە نەخۆشیەکانی شێرپەنجەی گەدە و شێرپەنجەی کۆڵۆن. دوابەدوای کۆمەڵێک توێژینەوە و بەدواداچوونی ورد سەبارەت بە نەخۆشی و گرفتە تەندروستییەکانی کۆئەندامی هەرس، توێژەرانی زانکۆی بێرمینگهام مژدەیەکی گەورە بەو کەسانە دەدەن کە بەدەست نەخۆشیەکانی کۆئەندامی هەرسەوە دەناڵێنن. ئەوان دەڵێن، ئێستا ئێمە دەتوانین بە پشتبەستن بە ژیری دەستکرد و کۆمەڵێک ئامێری پێشکەوتوو، نەخۆشیەکانی شێرپەنجەی گەدە و شێرپەنجەی کۆڵۆن دەستنیشان بکەین. شارەزایان ئاماژە بەوە دەکەن کە ژیری دەستکرد و ئامێرە پێشکەوتووەکانمان ئەتوانن کۆمەڵێک نیشاندەری بایۆلۆژی واتە biomarker لە پیسایی و لە خوێنی چارەخوازا بدۆزێتەوە. پزیشکان لە ڕێگەی ئەم بەدەستهاتەوە دەتوانن نەخۆشییەکانی شێرپەنجەی گەدە و شێرپەنجەی کۆڵۆن و چەندین نەخۆشی دیکەش دەستنیشان بکەن. لە گرنگترین ئەو نیشاندەرە بایۆلۆژیانەش بەکتریاکانی Fusobacterium و Enterococcus و مادەی isoleucine لەو چارەخوازانەی بەدەست نەخۆشی کۆڵۆنەوە دەناڵێنن، هەروەها بەکتریای Actinobacteria و مادەی taurine لەو چارەخوازانەی بەدەست نەخۆشی شێرپەنجەی گەدەوە دەناڵێنن. دکتۆر ئەنیمێش ئاچارجی کە یەکێکە لە پزیشکە بەشداربووەکانی توێژینەوەکەیە ڕایئەگەیەنێ، بەکارهێنانی نازۆڕ و وەرگرتنی نموونەی شانەی زیندوو ڕێگەی زۆر باشن بۆ دەستنیشانکردنی ئەم نەخۆشییانە، بەڵام ڕەنگە تێچوویەکی زۆر و ناڕەحەتییەکی زۆر ببەخشن بۆ چارەخوازەکان. ئێمە لە ڕێگەی ئەم دەستکەوتەوە ئەتوانین لە داهاتووا بە ئاسانترین شێواز و تێچوویەکی کەمیش نەخۆشی شێرپەنجەکان دەستنیشان بکەین. زۆر باشە ئەم هەواڵە پێمان ئەڵێت کە خۆشبەختانە ڕێگەیەکی نوێ دۆزراوەتەوە بۆی کە پێشوەختە نەخۆشی شێرپەنجە دەستنیشان بکرێت وەک ئەزانین کە نەخۆشی شێرپەنجە وتومانە هەتا زووتر دەستنیشان بکرێت چارەسەری ئاسانترە بەڵام گرفتەکە لێرەیا ئەوەیە ڕاسان کە هەندێک لەو ڕێگانی کە نەخۆشیەکەی پێ دەستنیشانەکرێ ڕەنگە ناڕەحەت بێ یاخود تێچوویەکی زۆری هەبێ بۆ نموونە نازۆر و یاخود چاندنی شانە کە لای خۆمان بە زەرع ناسراوە، ڕەنگە ئەمە گرفتێکی بۆ چارەخوازان توش بکات، بەڵام خۆشبەختانە ئێستا لە ڕێی ژیری دەستکردەوە و لە ڕێی ئەو ئامێرە پێشکەوتووانەی کە ئێستا دروست کراوە، ئەتوانرێت بە پشتبەستن بە خوێن و بە پیسایی چارەخوازەکە هەندێک مادە لە ناو ئەو پیسایی و ئەو خوێنە بدۆزرێتەوە کە لە کاتی تووشبوون بە شێرپەنجە ئەم مادانە زۆر ببن. بۆیە. بۆیە چارەخوازان ئەتوانن پێش ئەوەی کە حاڵەتەکەیان بەرەو خراپتر بڕوا بێگومان نەخۆشەکەیان دەستنیشان بکرێت و دواتریش چارەسەری گونجاویان بۆ دەستەبەر بکرێت. جا ئەلن ڕاستە هەرچەنی ئەم نەخۆشیانە بە جۆرێک لە بەڵا ئەبینرێن کاتێک کە ڕوو لە نەخۆشەکە ئەکا یان بە جۆرێک لە ناڕەحەتی زۆر و بێگومان هەر واشە ژیانی ئەم چارەخوازە بە تەواوەتی ئەگۆڕێ بەڵام شتێ لەبیر نەکەی مرۆڤ لە لایەنێک و لە ڕوویەکەوە زۆر بەبەختە ئەویش بابەتی ئەوەی کە مرۆڤ لە ڕێگەی جەستەی خۆیەوە کۆمەڵێ ڕێنیشاندەر دەرئەیا، کۆمەڵێ ڕێنیشاندەر پیشانەیا بە پزیشک، بە خۆی، بە کەسانی چواردەور بۆی کە تێیبگەیەنێ ئەم بارودۆخی جەستەی ئەم نەخۆشە لە جێ لە حاڵەتێکی جێگیرا نییە. بە نمونە لە کاتی شێرپەنجەیا ڕاستە ئێمە زۆر جار باس لەوە ئەکەین لە کاتی شێرپەنجەیا لە سەرەتاوە ئازارمان نییە بۆیە ئەگاتە قۆناغەکانی سێیەم و چوارەم ئنجا ڕەنگە چارەخوازەکە هەستی پێ بکا. بەڵام لە ڕێگەی ئەم توێژینەوە و لە ڕێگەی ئەم زانیاریە نوێیانەوە بۆمان دەرەکەوێ کە ڕەنگە کۆمەڵێ ئامێر هەبن لە داهاتووا بچووکترین نیشانە کە نەخۆشەکە تیایا بێ، ئەگەر سەرگێژ خواردنێک بێ، گەر گۆڕانکارییە لە ئارەزووی خواردنیا بێ، ئەگەر لە شێوازی پیساییا بێ، ئەتوانین لە ڕێگەی ئەم نیشانە بچووکانەوە بتوانین بزانین کە ئەم نەخۆشە لە دۆخێکی جێگیرایە یاخود دۆخێکی ناساغایە. کەمانە ڕاستە چەندێ نەخۆشیەکە خراپە، بەڵام بەڕاستی ئەم دیوەی دیوێکی دڵخۆشکەرە و ئازاریش هەر یەکێکی ترە لەو شتانەی کە مرۆڤ بەرەو چارەسەرکردنی خۆی و بەرەو چوون بۆ لای پزیشکی پسپۆڕە با بەڕاستی هەر لەبیری نەکەین. ڕاستە ئەوە خاڵێکی زۆر گرنگە ڕاستان کە ئێمە تێبگەین ئازار حیکمەتێکی خۆی هەیە ئەویش ئەوەیە کە پێمان ئەڵێت ناڕێکییەک هەیە لە جەستەیا گرفتێک هەیە لە جەستەیا ئەمە واکات کە پزیشکی پسپۆڕ بتوانێت چارەسەرێکی بۆ بدۆزێتەوە. ڕاستان ئەچمە لای هەواڵێکی تر ئەویش لەسەر بەکتریایە. ڕەنگە کاتێک ئێمە باسی بەکتریا کەین بینەران و چارەخوازان بە شتێکی زۆر خراپ لێی تێبگەن کە ئەمە تا حەدێکی زۆر ڕاستە بەڵام لەناو جەستەی ئێمەیا بەکتریای سوودبەخش هەیە و ئەو بەکتریانە واکەن کە بۆ نموونە هەندێک چالاکی جەستەی ئێمە بە شێوەیەکی ئاسایی ئەنجام بدرێت. ئەچینە لای ئەم هەواڵە با بزانین ناوەڕۆکی هەواڵەکە چیمان پێڵێ. زانایانی زانکۆی کامبریج ڕایدەگەیەنن، گروپێکی بەکتریا لە ڕیخۆڵەدا ڕۆڵی گەورە دەگێڕن لە پاراستنی تەندروستی گشتی مرۆڤ. لە چوارچێوەی توێژینەوەیەکی نوێ و بەرفراوانە بە بەشداری نزیکەی 11,000 چارەخواز لە 39 وڵاتی جیاوازا، پسپۆڕانی زانکۆی کامبریج گروپێکی بەکتریا ئەدۆزنەوە بە ناوی CAG 170 کە باوەڕ وایە ڕۆڵی گەورە و کاریگەر بگێڕێ لە پاراستنی تەندروستی سەرجەمی جەستە. دوای بەراوردکردنی ڕێژەی بەکتریای CAG 170 لە نێوان بەشداربوواندا، ئەنجامی توێژینەوەکە دەریخستووە ڕێژەی بەکتریاکە لەو کەسانەی بەدەست نەخۆشییەکانی هەوکردنی ڕیخۆڵە و قەڵەوی و بێهێزی درێژخایەنەوە دەناڵێنن زۆر کەمترە بە بەراورد بە کەسانی تەندروست و ئاسایی. لەلایەکی دیکەوە شارەزایان ئەڵێن، ئێمە بۆمان دەرکەوتووە ئەم بەکتریایە یارمەتی هەرسکردنی کاربۆهایدرەیت و شەکر و ڕیشاڵەکان ئەیات. ئەم ئەنجامانەش نیشاندەری ڕاست و دروستی ئەو بۆچوونەیە کە ئەڵێ بەکتریای CAG 170 پارێزەری تەندروستی کۆئەندامی هەرسە. ئەوەی جێگەی سەرنجە توێژینەوەکە ئەم کۆمەڵە بەکتریایە دەبەستێتەوە بە ڤیتامین بیەوە. زانایان دەڵێن CAG 170 یارمەتی بەرهەمهێنانی ڤیتامین بی 12 دەدات لە ڕیخۆڵەدا، ئەمەش یارمەتی ڕاگرتنی هاوسەنگی بەکتریا سوودبەخشەکانی دیکە دەدات و ڕێگری دەکات لە لەناوچوونیان، کە لە ئەنجامدا چارەخوازان دەپارێزێت لە گرفت و نەخۆشیەکانی کۆئەندامی هەرس و لاوازبوونی سیستمی بەرگری جەستە. ئەلەن پێم خۆش بوو دووبارە جەخت لەو بابەتە بکەم کە پێش هەواڵەکە باسە کرا ئەویش بابەتی بەکتریای سوودبەخش و زیانبەخش. ئێمە دوو جۆر بەکتریا هەیە لە جەستەمانە بە دیاریکراوی لە نێو کۆئەندامی هەرس و لە نێو کۆئەندامی بەرگریش هەبێ گومان ئەو بەکتریایانەی کە ناونراون بەکتریای سوودبەخش بۆیە پێیانەوترێ سوودبەخش ئەرکێکی زۆر گرنگیان پێ سپێراوە ئەویش ئەوەیە سوپایەک لە سەرباز دروستەکەن بۆ شەڕکردن لە دژی ئەو بەکتریا زیانبەخشانەی کە من و تۆ لە ڕێگەی خواردن و هەوا و بەرکەوتن و گەردیلەی وردی ئاو و هەواوە بەر جەستەی ئێمە ئەکەون و پێی ئاشنا ئەبین. ئەم بەکتریایانە جگە لەوەی کە هێرش ئەکەنە سەریان و ئەیانکوژن، هەردووکیان یەک سەرچاوەی خواردنیان هەیە، یانی ئەکەونە ململانێیەکی زۆر بۆوەی کە کامیان ئەو خۆراکەی لە جەستەیا هەیە بەدەستی بێنێ، ئەمەش دووبارە بێتەوە کاری ئەوەی لەناویان بەرن. وە کۆمەڵێ شتی تریش دروست ئەکەن، کۆمەڵێ بابەت کە شەڕی پێ بکەن، کۆمەڵێ ئێمە پێی ئەڵێین antibody لە زمانی ئینگلیزیا، واتە دژەتەن دروست ئەکەن بۆ ئەوەی کە پەلاماری ئەم بەکتریا زیانبەخشانە بن. کەواتە لەبیری نەکەین بەکتریاکان ڕاستە جۆریان زۆرە، جۆری زیان بەخشەکانیان زۆرە بەڵام بەکتریای سوودبەخشیشمان هەیە و لەم هەواڵەشا دووبارە دووپات لەوە ئەکاتەوە کە چەنێ دەوری گەورەیان هەیە لە نێو جەستەیاندا. بێگومان ئەوە زۆر زۆر سەرنجڕاکێشە ڕاسان کە ئێمە چۆن ئەم بەکتریایانە یارمەتیمانیان بۆ هەنێ پرۆسە وەک لە هەواڵەکەیا باسمان کرد ئەم جۆرە بەکتریایە یارمەتی هەرسکردنی کاربۆهایدرات دەدا کە یەکێکە لەو مادانەی هەرسکردنی لەلایەن کۆئەندامی هەرسەوە کاتێکی زۆری پێچێت و بەدەر لەوەش ڕاسان با سەرنج بخەینە سەر ڤیتامینەکان. توێژینەوەکە پێمان ئەڵێ کە ئەم ڤیتامینە یارمەتی دروستکردنی ڤیتامین بی 12 ئەیات. بێگومان ئەمەش بە پشتبەستن بەو خۆراکانەی کە کەسەکە لە ڕۆژانە ئەیخوا ئەتوانێت ڕێژەیەکی باش لە ڤیتامین بی 12 بەرهەم بێنێ و ئەوەی ئەم بەکتریایەش جیاکاتەوە CAG 170 جیاکاتەوە لە بەکتریایەکی کە بەدەر لەوەی کە خۆی کۆمەڵێک سوودی زۆری هەیە یارمەتی مانەوەی بەکتریا سوودبەخشەکانی تریشە بەوەی کە ڤیتامین بی 12 دروستەکە لە ڕیخۆڵە. بەڵێ ئەم دۆزینەوانە هەمیشە شتێکم بیرەخاتەوە کاتێک کە سەرەتا چوومە کۆلێژی پزیشکی و زانستی پزیشکیم بینی چەندێ قوڵ و فراوانە و ئەو هەموو زانیاریە زۆرە لە مێشکی خۆما پێم وابوو ناکرێت شتێک هەبوو بێت و هێشتا نەمان دۆزی بێتەوە وت ئەم هەموو دکتۆرە بوونی هەیە هەموو تاقیگەیە ڕاستی ئەم هەموو مێشکە زیرەکە بە جارێک کەوتونەتە کار نەکەر بواری پزیشکی بوارەکانی تریش پێما بۆ ئەموت هەرگیز ناکرێت شتێکمان بەجێ هێشت بێ یعنی ئەوەی کە هەیە ئێستا ئەوە باشترینە بەڵام ئەم هەواڵانە هەمیشە ئەو ئەو لایەنە بە غەڵەت ئەخەن باسی ئەوە ئەکەن کە چەنەها شتی تازە هەیە ئەکرێ لە زانستا بدۆزرێنەوە کە ڕەنگە بۆ ئێستا تازە بێ و پشتگوێ بخرێن بەڵام ڕەنگە لە 10 ساڵی داهاتووە ببنە یەکەمین ڕێگەی چارەسەری نەخۆشیەک بە نموونە ئەم بەکتریایە ڕەنگە بکرێتە ئامێرێکی باش لە جەستەیە کە بەکاری بێنی نەیەڵی تووشی تەنانەت بۆ دەرمانیش ڕەنگە سوودی لێ وەربگیرێ. بێگومان جا ئەو بیرکردنەوەیم هەمیشە بە هەڵا ئەکەوێتەوە هەمیشە بۆم دەرەکەوێت کە چەنێ زانست توانای ئەوەی هەیە شتی تازە بدۆزێتەوە. ئەچمە لای یەکێک لە هەواڵەکانی تر ئەویش باس لە جوڵەی بەردەوام و وەرزش ئەکا و پەیوەندی جوڵە بە یەکێک لە شێرپەنجە ناڕەحەت و قورسەکانە کە شێرپەنجەی کۆئەندامی هەرس و ڕیخۆڵەکانە با پێکەوە بچین لای ئەم هەواڵەش فەرموو. توێژینەوەیەکی زانکۆی هارڤارد ئاشکرای دەکا کە ئەنجامدانی چالاکی جەستەیی ڕۆژانە مەترسی تووشبوون بە نەخۆشییەکانی شێرپەنجەی کۆئەندامی هەرس و مردن کەم دەکاتەوە. توێژینەوەکە تایبەت بە دەرخستنی سوود و کاریگەرییەکانی ئەنجامدانی چالاکی جەستەیی ڕۆژانە لەسەر جۆرە جیاوازەکانی شێرپەنجەی کۆئەندامی هەرس ئەنجامدراوە بە بەشداری 231067 کەس بۆ ماوەی 32 ساڵ. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە ئەو کەسانەی کە ڕۆژانە وەرزش و چالاکی جەستەیی ئەنجامەیەن مەترسی تووشبوونیان بە جۆرە جیاوازەکانی نەخۆشی شێرپەنجەی کۆئەندامی هەرس بە ڕێژەی 70% کەمتر بۆتەوە. لەبارەی مەترسییەکانی گیانلەدەستدان بەهۆی شێرپەنجەوە زانایان ڕایدەگەیەنن، ئەنجامدانی چالاکی جەستەیی نەک تەنها مەترسی تووشبوون بە نەخۆشیەکە کەمدەکاتەوە، بەڵکو ڕێژەی گیانلەدەستدان لەو چارەخوازانەی بەدەست جۆرە جیاوازەکانی نەخۆشی شێرپەنجەی کۆئەندامی هەرسەوە دەناڵێنن بە ڕێژەی 28% دادەبەزێنێت. جا دکتۆر یون ژانگ کە سەرپەرشتیاری توێژینەوەکەیە ڕایگەیانووە، لە ڕووبەڕووبوونەوەی شێرپەنجەیا چالاکیە جەستەییەکان هاوشانی سیستمی خۆراک و پلانی چارەسەر و شێوازی ژیان کاریگەرن لە پاراستنی دۆخی تەندروستی چارەخوازەکەیا. ئەوەی گرنگە چۆن و بە چ شێوازێ وەرزشێکی تەندروست و بەسوود ئەنجام دەی نەک وەرزشێکی زۆر چڕ و ماندووکەر و تاقەت پڕوکێن. ڕاستان پێش ئەوەی کە بچینە لاو ناو ناوەڕۆکی هەواڵەکە با خۆمان باسێکی ئەوە بکەین کە ئەگەر ڕۆژێک چالاکیەکی جەستەیی تەنانەت ئەگەر چالاکیەکی زۆر سادەش بێت ئەنجامی بەین چی لە ڕۆژەکەمان ئەگۆڕێ. من ئەمڕۆ ڕاستان ئەم بەیانیە زۆر زوو لە خەو هەستام نزیکی کاژمێر شەش بوو و خۆش دەزانین کە کاتی تاقیکردنەوە و بەرەو کۆتایی ساڵە ڕۆین ماندووبوونێکی زۆرمان پێوە دیارە جیاواز لە ڕۆژەکانی تر منم بەیانە هەم بۆ چالاکیەک بۆ خۆم و هەم بۆ هاوکاریەکی ماڵیشەوە هەستام نەمام و باخ و درەختەکانی ماڵی خۆمانم ئاویا نزیکەی نیو کاژمێرێکم پێچوو بەڵام هەستم بەوە کرد کە بەڕاستی ڕۆژێکی زۆر جیاوازم بەڕێ کردووە و کاتی ئەو کاتەش نزیکی شەش و حەوتی بەیانی خۆرێکی ئارام و کاتێکی زۆر زۆر خۆشە بۆ چوونە دەرەوە و لەگەڵیشی ئەگەر چالاکیەکی جەستەیی ئەنجام بەی بێگومان کاریگەری لەسەر تەواوی ڕۆژەکە زۆر باشە شتێکی زۆر باشە کردو دەست خۆش بێ جالن هەمیشە بابەتی دەروونی وابەستەی بابەتی شێرپەنجە بە تایبەتی ئەو نەخۆشانەی ئەگەر ڕۆژێک لە ڕۆژان ڕێتان کەوتبێتە نێو نەخۆش ئەو نەخۆشخانانەی وەک نەکو نەخۆشخانەی هیوا کە لە سلێمانی کۆمەڵێک نەخۆشی زۆری شێرپەنجەیی تیایە ئەگەر ببینن دۆخی دەروونیان زۆر زۆر بابەتێکی گرنگە هەم بۆ دکتۆرەکان هەم بۆ خۆیان هەم بۆ ئەو خانەوادە زۆری کە لە چواردەوری نەخۆشەکەیان ئەگەر بێت و دۆخی نەخۆشەکە باش بێ بە تایبەتی لایەنی دەروونی وا کارێکی وا ئەکا کە چواردەورەکەشی دڵخۆشە بێ بەڕاستی من چەند جار نمونەم بینیوە چواردەورەکەی زۆر زۆر بێتاقەتن بەوەی کە پێیان وایە ئیتر ئەم شێرپەنجەیە سەتاسەد کۆتایی ژیانی ئەم نەخۆشەیە کە بێگومان مەرج نییە وابێ بەڵام کە نەخۆشەکە خۆی بینی شوکری خوا ئەکات یان لە بارودۆخێکی باشە یا پێی وایە هەر هیچ نەبێ ئومێدی هەیە بەوەی کە چاک ببێتەوە دەروونی باشە پێی وایە وەرزشکردن و خۆراکی باش و ئەو پزیشکانی کە چارەسەری بۆکەن و ئەو چارەسەری کە وەریەگرێ پێی وایە ئەکرێ ژیانی باشتر بکە هەنگاوێ دووری بخاتەوە لەم شێرپەنجەیە جا بەڕاستی کە ئەمە بینی لایەنی دەروونی نەخۆش ئەوەندە باشە زۆر دڵخۆشە بی جا ئەمە ئەبەستمەوە بە بابەتی وەرزشکردنەوە، زۆر جار لە بەتایبەتی لە وەڵاتە زۆر پێشکەوتووەکان وەرزش یەکێکە لەو رێگەیانەی کە بۆ نەخۆشانی شێرپەنجە ئەنووسرێ نەک لەبەر لایەنە زۆر باشەکەی کە بێگومان ئەویش یەکێکە بەڵام لەبەر لایەنی دەروونی ئەم نەخۆشە کە وەرزشەکا کە ئەبینێ جەستەی رێکترە بێ کە پێی خۆشە بەڕاستی خۆی ئێمە چەند جارێ باسمان کردووە وەرزش ئەو هۆرمۆنە دڵخۆشکەرانەی وەکو ئیندۆرفین و ئینکیفالینەکان کە لە جەستەیا زۆر ئەکات ئەبێت هۆکاری ئەم نەخۆشە هەست بە دەروونیەکی ئارام کا مورتاحە بێت دڵخۆشە بێ جا ئەمانە هەمووی کاریگەرن بۆ ئەوەی کە ئەم شێرپەنجەیە زووتر بپەڕێنێ و هەم چواردەورەکەی و خۆشی دڵخۆشتر بکات. بێگومان هەر ڕاستان سەرنج بەو کاتانەی خۆمان وەرزشێک بکەین بەنمونە تۆپی پێ ئەو کاتژمێری کە هەموو سەرنجمان لەسەر وەرزشەکەیە بەڕاستی هیچ شتێکمان لەبیر نامێنێ نە ماندووبوونی ڕۆژانە نە هەر خەمێک ئەگەر هەبێ هەموو شتێکە لەبیر ئەچێتەوە بۆ وەکو خۆ باسێ کرد وەرزش بەدەر لەوەی کە سوودی جەستەیی زۆرە سوودی دەروونیشی زۆرە کە ئەم دوو هۆکارە پێکەوە تێهەڵکێشێکن بۆی کە هەم چارەخوازان پارێزێ لە تووشبوون بە شێرپەنجە و مەگەر چارەخوازێکیش خوانەخواستە تووشی ئەو حاڵەتە بووبێت بە بۆنەی وەرزشەوە توانێت حاڵەتەکەی لەسەر ئاسانتر بێت. جا ڕاستان ئەچمە لای کۆتا هەواڵی ئەمڕۆمان کە باس لە چارەسەرێکی نوێکەین دۆزراوەتەوە. پێشتر دوو جۆر حەب هەبووە، ئەم دوو حەبە ئەگەر بە جیا بەکار بهێنرایە سوودی خۆی هەبوو، بەڵام ئێستا لەم تاقیکردنەوەی کە کراوە ئەوترێت ئەگەر بێت و ئەم دوو حەبە بەیەکەوە بەکار بهێنرێت ئەوە ڕێژەی چاکبوونەوە زۆر زۆر زیاتر و زۆر باشترەکە و ئەمەش ئەکرێت سوودی لێوەربگیرێت بێگومان بۆی کە لە داهاتووە پێکهاتەیەکی تێکەڵەی هەردوو حەبەکە دروست بکرێت کە یەک حەبی لێ دروست بکرێت و بتوانێت چارەخوازەکە بەکاری بێنێ. با بچینە لای ناوەڕۆکی ئەم هەواڵە. توێژەرانی ناوەندی پزیشکی سیدار سینای لە ئەمریکا چارەسەرێک دەدۆزنەوە بۆ ئەو چارەخوازانەی بەدەست نەخۆشی هەوکردنی ڕێڕەوی هەرسەوە، IBD، دەناڵێنن. چارەسەرە نوێیەکە بریتییە لە بەکارهێنانی هەردوو حەبی گوسێلکوماب و گۆلیموماب و پسپۆڕان ئاماژە بەوە دەکەن کە ڕەنگە بەکارهێنانی هەردوو دەرمانەکە کاریگەرییەکی باشتر دروستکات لەوەی کە هەر یەکێکیان بە جیا بەکاربهێنرێت. بۆ سەلماندنی ئەم گریمانەیە، شارەزایان هەستان بە ئەنجامدانی تاقیکردنەوەی کلینیکی بە بەشداری نزیکەی 1200 چارەخواز کە بەدەست نەخۆشی هەوکردنی ڕێڕەوی هەرسەوە دەیانناڵاند. ئەنجامی توێژینەوەکە دەریخستووە کە ئەو چارەخوازانەی هەر دوو حەبەکەیان وەک پلانی چارەسەر بەکارهێناوە، لە ماوەی 48 کاژمێرا زۆرترین بەرەوپێشچوون لە دۆخی تەندروستییانە بەدیکراوە، بە بەراورد بەو چارەخوازانەی کە تەنها یەک جۆر لە دوو حەبەکەیان بەکارهێناوە. نەخۆشیی هەوکردنی ڕێڕەوی هەرس بە گشتی دوو جۆری سەرەکی دەگرێتەوە، Crohn's disease کە دەکرێت لە هەر بەشێکی ڕێڕەوی هەرسدا ڕووبات، Ulcerative colitis کە بە زۆری کاریگەری لەسەر کۆڵۆن دروست دەکات. پزیشکان ڕایدەگەیەنن، بەکارهێنانی ئەم دوو دەرمانە پێکەوە کاریگەری لەسەر بەرەوپێشچوونی هەردوو جۆری نەخۆشیەکە دروست دەکات. بەڕێزان یەکێک لەو شتانەی کە پزیشک ئەبێ زۆر زۆر ئاگاداری بێ کاتێک کە چارەسەر بۆ نەخۆشە نووسێ بریتە لەوەی کە دڵنیا بێتەوە ئەم چارەسەرە جیاوازانی بە نمونە گەر نەخۆشێک سێ هەتا چوار چارەسەری جیاواز لە ڕێگەی حەب و بابەتە جیاوازەکانە وەربگرێ زۆر گرنگە کە ئەو پزیشکە ئەبێت دڵنیا بێتەوە ئەم دوو چارەسەرە دژ یەک نین. بە نمونە تۆ چارەسەرێکی ئەیتێ پەستانی خوێنی داببەزێنی بەڵام لەو لاوە چارەسەرێکت یاوەتێ بە بێ ئەوەی بتەوێت پەستانی خوێنی بۆ بەرز کردوەوە کاتە تۆ چ چ سوودێکت لەم دوو دەرمانە وەرگر کاتێک کە بینیت یەکێکیان دژیەکی ئەوەی تریانە بەڵام ئەم هەواڵە پێچەوانەی ئەم بابەتەمان بۆ باسەکە باسی ئەوە کا کە زۆر جار پزیشکان و دەرمانسازان سوود لە بابەتێ وەرەگرن ئەویش ئەوەیە کە دوو حەب دوو چارەسەری جیاواز بەیەکەوە ئەیەن ڕەنگە یەکێکیان چەند سوودێکی هەبێ یەکێکیانی نەبێ بەڵام ئەوی تر ئەو سوودەی کە ئەمنیەتی بۆی پڕەکاتەوە بە هەردووکیانەوە چارەسەرێکی تەواو دروستەکەن و ڕێژەی نەخۆشی نەخۆشەکە کەمترەکەنەوە و زووتر بێگومان ئەو چارەخوازەش بێگومان زۆر ڕاستە. ڕاستان بەدەر لەوەش زۆر کات پزیشکان هۆشداری لەسەرەوەیەن کە پێویستە ئەو دەرمانانەی بەکاری ئێنن چارەخواز ناکرێ هەمان پێکهاتەی تیابێ واتە بە نموونە ئەگەر کەسێک دەرمانێکی ئازارشکێن بەکاربێنە کە پزیشک بۆی نووسیبێ دواتر بچێ خۆی ئازادانە لە دەرمانخانەیەک هەر دەرمانێکی تری ئازارشکێن بەکاربێنێت ئەگەری هەیە هەردوو پێکهاتەکەی یەکێ بێت و ئەمە واکات کە ڕێژە یاخود دۆزێکی زیاتر لەو دەرمانە وەربگرێت و ئەمەش بەدوای خۆیا گرفت و کێشە دروست دەکا بەڵام لەم توێژینەوەیە کە ئاماژەمان پێیە ئەم دوو دەرمانە بەیەکەوە بەکارهێنراوە و سەرنجی ئەوەیان یاوە کە بەڕاستی سوودێکی باشتری بینیوە و لە ماوەی 48 کاژمێرا دۆخی زۆربەی چارەخوازەکان بە ڕێژەیەکی زۆر بەرەو پێش چووە. ڕاستان وەک هەر ڕۆژێک کۆمەڵێ ئامارمان ئامادەیە. ئەچینە لای ئامارەکان تا بزانین نەخۆشیەکانی کۆئەندامی هەناس، کۆئەندامی هەرس و ڕێرەوی هەرس تا چ ڕادەیەک باوە و تا چەنێک چەنێکی دانیشتوان بەدەستیەوە ناڵێنن. ئامارەکان ئەوەمان نیشانێن کە ئێستا لە سەرانسەری جیهانا نزیکەی زیاتر لە سێ ملیار کەس لە جیهانا بەدەست نەخۆشیەکانی کۆئەندامی هەرسەوە ناڵێنن. نزیکەی واتە زیاتر لە سێ ملیار کەس و ئەمەش ئەکاتە نزیکەی 40% کۆی دانیشتوان. ڕێژەکە زۆر زۆرە. ڕێژەکە زۆر زۆرە بەڵام ئەمە هەموو نەخۆشیەکانی کۆئەندامی هەرس ئەگرێتەوە نەک نەخۆشی و دوان. بەڵێ جا بێگومان هەر وەک خۆت باست کرد گرنگە کە لەوە تێبگەین کە ئەمە هەموو نەخۆشیەکانە برێ گەر یەک نەخۆشی بێ زۆر زۆرە ئەم ڕێژەیە. جا ئەلەم پێم خۆشە من باسی باوترین نەخۆشیەکانی کۆئەندامی هەرس کەم. کۆئەندامی هەرس یەک دنیا نەخۆشی تیایە یەک دنیا هەر لە نێو نەخۆشیەکانیشا جۆری جیاوازی نەخۆشی هەیە. کە لە نەخۆشەوە بۆ نەخۆش، لە چارەخوازەوە بۆ چارەخواز شێوازی نەخۆشیەکە ئاگۆڕێ. لە باوترینیان بێگومان بریتییە لە هەوکردنی گەدە. هەوکردنی گەدە یەکێکە لەو نەخۆشیانەی کە چارەخوازان زۆر دووچاری ئەبنەوە. یەکەم هۆکار و سەرەکیترین هۆکاریش بریتییە لە خواردن. خواردن ئەو هۆکارەیە کە ئەگەر بە غەڵەتی بەکاربێ، ئەگەر ڕێژەیەکی زۆری لێ بخورێ، ئەگەر ئەو شتانەی کە ئەخورێت بۆ نموونە ئەگەر ڕێژەی ڕیشاڵ و بابەتەکانی تر وەکو پێویست نەبێ، نەخۆشی هەوکردنی گەدە دروستەکا. یەکێک تر لەو بابەتانە نەخۆشی ڕیخۆڵەی توڕەیە کە ئەمە یەکێکە لەو بابەتانەی لە نێو خۆمانە زۆرە بەڕاستی نەخۆشەکە هەست بە ناڕەحەتیەکی زۆرەکا هەست بە ئازارێکی گەداکە هەستەکا وەکو پێویست ئەو خواردنەی ئەیخوا هەرس نابێ ناڕەحەتیەکی زۆری بە تایبەتی لە دوای ژەمەکانەوە بۆ دروستە بێ. یەکێک تر لەو نەخۆشانە نەخۆشیانە گەڕانەوەی ترشەڵۆکی گەدەیە. گەڕانەوەی ترشەڵۆکی گەدە نەخۆشیەکی زۆر باوە بە تایبەتی لە نێو خۆشمانە زۆر زۆرە بابەتەکەش ئەگەڕێتەوە بۆ ئەو خواردنە جیاوازانەی کە لە لای خۆمان هەیە زۆر خواردن هەیە ئەم بابەتە زۆر خراپترکا وەکو بابەتی خواردنی ترش و تور خەوتن بەسەر خواردنە و بابەتی جیناتیش بێگومان ئەوەش لەبیر نەکەین کەسێک ڕەنگە خۆی بوونیەتی وابێ کە دۆخی ئەم نەخۆشی خراپ بێتە و کۆتا نەخۆشیش بابەتی نەخۆشی قەبزی درێژخایەنە کە ئەمەیان ڕەنگە یەک دنیا هۆکاری جیاوازی هەبێ ڕەنگە کێشەکە لە مێشکەوە بێ ڕەنگە کێشەکە لە گەدەوە بێ یاخود لە نێو ڕیخۆڵەکان و لە کۆتایی قۆڵۆنا بێ کە هەر یەکێک لەمانە ئەکرێ نەخۆشی قەبزی درێژخایەن دروست کا. لەگەڵمانا بمێنن نەخۆشیەکانی کۆئەندامی هەرس زۆرن و جۆریان زۆرە و زۆر باون. هەر لەبەرئەوە کۆمەڵێ پرسیاری تایبەتمان ئامادەیە بۆ پزیشکی پسپۆڕ کە وەڵامی وردی هەر یەکێک لەو پرسیارانەمان دەستەکەوێت. بۆیە پێم وایە لەگەڵمانا بن سوودێکی زۆر باش وەرەگرن، بەڵام وچانێکی کورت وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە خزمەتتان. دووبارە سڵاوتان لێبێ خۆشەویستان بەردەوامین لە تەوەری ئەمڕۆمان بە میوانداری بەڕێز دکتۆر محەممەد عەبدولڕەحمان پسپۆڕی نەخۆشیەکانی هەناوی و هەرس و جگەر. دکتۆر بەخێربێی. زۆر سپاس. دکتۆر وەک ئەزانی کە کاتێک باسی کۆئەندامی هەرسەکەین زیاتر هاوڵاتیان بۆچوونیان یاخود بیریان بەلای گەدە و ڕیخۆڵە و کۆڵۆن ئاڕوا بەڵام ئەزانین کە لە دەمەوە کۆئەندامی هەرس دەست پێکا جا پێمان بڵێ سەرەتا باوترین نەخۆشیەکانی کۆئەندامی هەرس چییە؟ باوترین نەخۆشیەکان گەڕانەوەی ترشەڵۆکە بۆ سورێنچک لە مەعیدەوە بۆ سورێنچک بەهۆی لاوازی ئەو سفینکتەرە کە لە بینی مەعیدە و سورێنچکا هەیە و قورحەی دوانزە گرێ وەکو برینی دوانزە گرێ و مەعیدە و تەمان تەهەیجی قۆڵۆن یا قۆڵۆنی نەسرەوت و یا تەشەنوجی قۆڵۆن کەەوە نەخۆشێکی زۆر باوە و تەبعەن هەوکردنی قۆڵۆنیشمان هەیە درێژخایەن کە ulcerative colitis و Crohn's ی پێڵێن ئەمانە تەبعەن نەخۆشیەکانی پەنکریاس و جگەری شەرزمنی کۆئەندامی هەرس و جگەرە ئیلتیهابی پەنکریاسی تیژ و درێژخایەن و بەردی زراو ئیلتیهابی جگەر، ڤایرۆسە درێژخایەنەکانی جگەر بی و سی و دی ئەمانە هەمووی تەبعەن لێنە سەر سەرەتانەکانی باوەکان شێرپەنجەکانی کۆئەندامی هەرس و جگەر هەمانە هی سورێنچک کە لە کوردا زۆر هەیە هی مەعیدە قۆڵۆن پەنکریاس جگەر ئەمانە ئەو شێرپەنجانەن کە هێشتان هەر هەیە لای ئێمەش ئەبێ زۆر تەریقەی بۆ بدۆزینەوە بۆ بەرەنگاری بین. دکتۆر هەمیشە کاتێک کە باسی کۆئەندامی هەرس ئەکرێ ئەڵێن کۆئەندامی هەرس و ئەو ئەندامەیە ئەو کۆئەندامەیە کە بەرپرسە لە ڕێکخستنی سەرجەمی کارەکانی جەستە بەشێکی زۆری خۆراکی جەستە هەموو ئەو شوێنان لە کۆئەندامی هەرسەوە دەرەچێ جا پێم خۆشە باسی زانیاری ئەوەمان بۆ بکەی کە ئایا کۆئەندامی هەرس تا چەنێ پەیوەندی لەگەڵ مێشکا هەیە بۆ ئەوەی کە ئەم بابەتە ڕێک بخا؟ تەبعەن هینێکی connection ێکی ڕەبتێکی بەستنەوەیەکی زۆر بە قوت هەیە بە ڕێگەی ئەعسابەوە بەڵێ. لە مێشکەیە بۆ نوخاعی شەوکی لەوێشەوە دەرەچەیە بۆ ڕیخۆڵە ڕەبتێکی زۆر بە قوت هەیە. لەبەرئەوە هەر تێکچوونێکی مێشک، هەر ناهامۆرێکی مێشک ڕەنگەیاتەوە لە قۆڵ لە ڕیخۆڵەیە تر مەعیدە بێ ڕیخۆڵەی باریکە بێ یا گەورە بێ. زۆر باشە دکتۆر با وردە وردە باسی نەخۆشیەکان بکەین بە نمونە با باسێکی نەخۆشی گرژبوونی قۆڵۆن بکەین کە هەنە جاریش بە نەخۆشی ڕیخۆڵەی تووڕە یاخود نەسرەوتوو ناسراوە ئەم نەخۆشیە چیە و هۆکاری توشبوون بە نەخۆشیەکە چیە وەکو ئەوەی کە ئەزانین زۆر باوە لە ناو خەڵکا. ئەم نەخۆشییە نەتیجەی تێکچوونی کارلێکی مێشک و ڕیخۆڵەیە. باشە. لەبەرەوە ئەبێتە هۆی گرژی قۆڵۆن و نیشانەکان دروست دەکات کە نیشانەکانی ئەوەی ئەوەیە کە تەبعەن بە Rome criteria ئێمە تەشخیسی ئەەکەین بەبێ زۆر فەحسێکی زۆر تەن فەحسێکی کەمی بۆ ئەکەین نیشانەکانی ئەوەیە سکەیەشێ و یا قەبزە یا سکێچێ و سکی ئاوسێ و غازا دروزەکە و ئەمانە پێڵێن قۆڵۆنی نەسرەوت و ئەو بە ئینگلیزی پێڵێن irritable bowel syndrome IBS ئەوە تەمان زۆر باوە و زۆر هەیە ئەڵێن لە سا پانزەی خەڵکەیانە و لە بەعزە کەسێکا بێتە هۆی ناڕەحەتی و عیلاجی پێویستە. دکتۆر وتت تێکچوونێک لە بەینی مێشک و قۆڵۆنە، قۆڵۆنە. ئەم تێکچوونە بەهۆی چیەوە دروست ئەبێ؟ بەهۆی نازانێ سەبەبەکە چیە، بەهۆی بنێویە ئەو کەسە خۆی وایە. واتە بۆماوەیی؟ بۆماوەیی دەوری باشە. هەیە. باس دەکەن لە تێکچوونی میکرۆباتی ڕیخۆڵە. چونکە ڕیخۆڵە میکرۆباتی تێدایە، microbiota ی پێ ئەڵێن. ئێستا لە بەر خواردنی تازە و خواردنی باز خواردنی خەڵک گۆڕاوە و هەر تەبیعەتیش گۆڕاوە ئێمە زۆر لە بەکتریاکان ئێمە لە سروشتە وەرەگرین ئەوانە هەمووی گۆڕاوە لەبەرەوە تەرکیبەی microbiota ی ڕیخۆڵە تێگەچێ تەمان تەوازنی هەیە لە بینی میکرۆبە باشەکان و خراپەکان لەبەرەوە ئەو تەوازنە تێگەچێکی لە هۆکان ئەڵێن ئەوەیە. بەڵام زیاتر دونیەویە و بەعزە کەسێ توش دەبێ. باش دکتۆر ڕێژەی ئەم نەخۆشیە بە پێی ئەزموونی بەڕێزت بە پێی ئەوی کە چارەخوازت بینیبێ ڕێژەی ئەم نەخۆشیە لای خۆمان چۆنە زۆرە یان کەمە؟ وەڵاهی زۆرە یانی بە پێی یانی عالەمیەن ئەڵێن لە سا پانزەی خەڵکە لای ئێمەش هەر زۆرە یانی. باوترین نیشانەکانی کاتێک کە خەڵک ئەم نەخۆشیەی هەیە چۆن یەتە لای بەڕێزە بە تایبەتی لای خۆمان چ مەسەلەن بۆ نمونە بابەتی سکچوون بێ قەبزی بێ هەست بە ئازار بکا لە دوای نان خواردنەوە چۆن پیشانی یان نیشانەکانی؟ نەخۆشەکە سکی ئێشێ و دەرچوونی پیسایی تێگەچێ یا قەبزە یا سکی ئەچێ یا هەردووکیانە و سکیشی ئاوسێ غازات دروست دەبێ ئەمە نیشانەکانێتی تەمان ئەبێ چێمە چۆن تەشخیسیەکەین چۆن دەستنیشانی ئەکەین بەوەیە کە عەلاماتە خەتەرەکان نەبێ مەسەلەن ئیشتیهای کەم نەبێ زۆر لاواز نەبوو بێ ئێشەکە شەو لە خەوی هەڵنەسێنێ پیسایی خوێنی تیا نەبێ و لە عایلەیانە دەرەجە یەک نەخۆشی گەنمی نەبێ نەخۆشی التهابی قۆڵۆنی نەبێ سەرەتانی قۆڵۆنیان نەبێ لە عایلەکەیانە ئەگەر ئەمانە هەبێ ئەم نیشانە خەتەرانە و لە کە فەحسیشی ئەکەی وەرەمێ نەبێ لە خوارەوەی سکی ئەم نیشانە خەتەرانە نەبێ توانین دەستنیشانی کەین کە بڵێن ئەمە تەهیجی قۆڵۆنە بەڵام ئەمانە هەبێت ئەبێ بە دواداچوونی بۆ بکەین وەکو سۆنەرە ئەشعەیە فەحسە فەحسی خوێنە فەحسەکانی کێ بێ بۆی بکەین. باشە دکتۆر ئەگەر ئەم نەخۆشیە زۆر بمێنێتەوە و چارەسەر نەکرێ ئەگەری هەیە حاڵەتی خراپتر تووشی کەسەکە بکا؟ نا نابێ بە شتیشی خراپ. باشە. ئەوەی دڵخۆشکەرە نابێ بە شتی خراپ و ئەڵێن ئەوانەی کە تەهێجی قۆڵۆنیان هەیە کەمتر تووشی سەڕەتانی قۆڵۆن ئەبن. واتە پێچەوانەیە. ئاگایان لە خۆیانە زیاتر. زۆر ئەڕۆن بۆ دکتۆر و زوو فەحسەکەنەوە. بەڵێ دکتۆر کۆمەڵی نەخۆشی تر هەیە بە تایبەتی کە لە ڕیخۆڵەکانە زۆر باوە باسی نەخۆشیەکانی هەوکردنی درێژخایەنی ڕیخۆڵاکەم دوو جۆری سەرەکیمان هەیە ئێمە ulcerative colitis لەگەڵ Crohn's disease پێم خۆشە کەمێ باسی هەر یەکێک لەمانەمان بۆ بکەی و ڕێژەی ئەم نەخۆشیانە لای خۆشمان چۆنە باوە یان ڕێژەکەی کەمە؟ هەیە لای ئێمەش هەیە ینی کەم نییە ینی مانگ نییە نەخۆشێکی وا یا دوان نەبینین ئەوەش ئەوەیە نەخۆشەکە التهابی قۆڵۆ نەبێ قۆڵۆن ینی بریندارە بێ وەکو تەهیجی قۆڵۆن نییە تەهیجی قۆڵۆن ڕیخۆڵە هیچی نییە سێریەکەی هیچی نییە یعنی structure یان هیچ شتێکی نییە بەڵام لە هەوکردنی قۆڵۆنی درێژخایەن کە ulcerative colitis Crohn's ە لە ulcerative colitis کۆڵۆن تووشی التهاب و برینە بێ لە Crohn's ا هەموو هەر قۆڵۆن نییە ڕیخۆڵە باریکە بەعزارێ مەعیدە دوانزە گرێ لەعنی لە دەمەوە هەتا واتە هەموو ڕێڕەوی هەرس کۆم لەوانەیە تووشی ئەم نەخۆشیە بێ بەس زیاتر لە بینی cecum و ileum ایە یعنی نهایەتی کۆتایی نهایەتی ڕیخۆڵە باریکە و بیدایەتی قۆڵۆن ئەلەوەیا زیاتر بە نازور ئێمە بینین طبعا نەخۆشەکە چۆنیە لە ulcerative colitis یعنی تەهیج و برینی قۆڵۆن زیاتریە پیسایەکە خوێنی تایە سکی ئەچێ و خوێنە بەڵام Crohn's، نەخۆشی Crohn's زیاتر بە سکێشەیە، زیاتر بە سکچوونی درێژخایەنیەت بەوەیە زیاتر. یا بە ئەشعە دەرەکەوێ CT یا ultrasound لەو شوێنە cecum و ileum ئاوسان هەیە یا شتێ. زۆر باشە دکتۆر شێوازی ژیانی مۆدێرن و شێوازی خواردنی ئێستا چۆن کاریگەری ئەکاتە سەر ئەم هەوکردنانەی ڕێڕەوی هەرس؟ وەڵای وەکو وتمان یانی گۆڕینی microbiota ی ڕیخۆڵە ئەو تەوازنە تێکچێ لە بەینی میکرۆبی باش و میکرۆبی خراپ لە ڕیخۆڵەیە ئەڵێن دەوری هەیە لە توشبوون بە هەوکردنی قۆڵۆنی درێژخایەن بەڵام هۆکاری کە هەیە بۆ ماوەی و HLA و ئەوانش دەوریان هەیە. بەڵێ لە خواردنە باوەکان کە خەڵک ئێستا زۆر بەکاریێنێ چ خواردنێک هەیە کە بۆ نموونە ئەگەر نەخۆشێک مەترسی ئەم حاڵەتەی لەسەر بێت لێی قەدەغە بکرێ؟ وەڵا ئەو خواردنانەی کە سەمان خواردن پەیوەندیەکی بەتینی نییە لە دروستبوونی هەوکردنی باشە قۆڵۆنە بەڵام ئەوانەی هەوکردنی قۆڵۆنی درێژخایەنیان هەیە بە بەعزە خواردنێ تێگەچن لەبەرەوە ئەو خواردنانە ئەبێ کەمتر بخۆن وەکو ئەو خواردنانەی کە غازات دروست دەکەن ئەو خواردنانەی کە سکچون دروست دەکەن ئەبێ نەختێ خاستن پاقلەمەنی و بەهارات و بیبەری تیژ و پیازی کاڵ و سیر و ئەمانە هەمووی تەسیر لە ڕیخۆڵە ئەکا ئەبێ بەڵام دەرمانە گیایەکان لەوانەیە ئیسفادەی هەبێ ئەو بەهاراتانەی کە باوە. زەردەچەوە و ئەوانە ئەڵێن باشە بۆ التهابی قۆڵۆن. بەڵێ دکتۆر پێم خۆشە باسی بابەتێکی کە بکەین ئێمە خۆمان لە سەرەتاوە کەمێ باسمان کرد بەس حەزەکەم زانیاری تۆش بۆم بابەتە کۆ بکەینەوە بابەتی ئەوەی کە ئێستا خەڵک هەمیشە دەمیە جوڵێ هەمیشە ئەخوا جاران ڕەنگە ژەمێک خورابێ بە بۆنی ئیش و کارەوە هیچ شتێکی کە نەکرابێ هەتا ژەمێکی تر بەڵام مرۆڤی سەردەم وای لێهاتووە ئێمە هەمیشە دەممان هەرە جوڵێ شتێک هەرە خۆین لە بەینی ژەمەکانیشا جا پێم خۆشە کەمێ باسی ئەوە بکەی ئەگەر ئەم بابەتە زۆر ببێ یعنی هیچ کاتێ پشوو و ئیسراحەت بە کۆئەندامی هەرس نەین غەیری شەوان بە تایبەتی چ گیروگرفتێ بۆ ئەم کەسانە دروستە بێ کە هەمیشە هەر ئەگەر کەمخۆری دایم خۆر بە تایبەتی باسەکەم. تەبعەن زۆر خواردن یەکێ لە هۆکارەکانی زیادبوونی ترشەڵۆک و گەڕانەوەی ترشەڵۆکە. بەڵێ. لەبەرئەوە ئەوانەی کە گەڕانەوەی ترشە ئەڵێن کەمخۆری دایم خۆر بە. هەر وەکو برینی دوانزە گرێش. لەبەرئەوە ئەبێ ئەو خوارد تەمان زۆر خواردنیش قەڵەوی لێوە بێتەوە. قەڵەویش پەیوەندیەکی بەتینی هەیە لەگەڵ هەموو نەخۆشەکانی کۆئەندامی هەرس و جگەریشە. چەوری دروست دەبێ، چەوری کۆبێتەوە لە جگەرە، ئەمانە هەمووی لە پەنکریاسە هەمووی کاریگەری هەیە. زۆر باشە دکتۆر با باسی برینی گەدە یاخود قورحەی مەعیدە کە زیاتر خەڵک لەوانەیە بەو ناوە بیناسێ هۆکارەکانی چین و بەتایبەتی بۆچوونێک هەیە لەناو هاوڵاتیانە کە ئەگەر هەوکردنێکی گەدە پشتگوێ بخرێت و چارەسەر نەکرێت، ئەکرێت بە تێپەڕبوونی کات بێتە هۆی برین، ئایا ئەمە ڕاستە؟ وەڵا هۆکانی سەرەکی برینی دوانزەگرێ و مەعیدە هۆیە سەرەکەکانی سێ شتە. باشە. بەکتریای مەعیدە، H. pylori، بەڵێ. و ئازارشکێنەکان، non-steroidal anti-inflammatory drugs، و جگەرە. جگەرە کێشە. ئەم سێ هۆیە کە برینی دوانزەگرێ و مەعیدە دروست دەکا. قەلەقی ئەڵێن دەورێکی وای نییە دروستی ناکە بەڵام زیایەکە. مەشروبیش خواردنەوەی مەشروبیش هەر دروستی ناکە بەڵام زیاتریەکە. واتە کەسێک کە حاڵەتەکەی هەبێ خراپترە بێ بەهۆی ئەو بابەتانەوە. و بۆ ماوەیش دەوری هەیە. بۆ ماوەی لە چەند عایلەیەکە هەیە بازە HLA جیناتێکە هەیە زیاتر ئەم نەخۆشیان تووشە بێ. بەڵێ دکتۆر ئەوەی کە ئێمە زۆر بیستوومانە یەکێک لەو هۆکارە زۆر بەهێزانەی کە بێتە هۆکاری دروستبوونی برین بە تایبەتی لە گەدەیە بابەتی گەڕانەوەی ترشەڵۆک زۆرجار برینی سورێنچکیش دروستەکە پێم خۆشە تۆزێ زیاتر قسە لەسەر بابەتی گەڕانەوەی ترشەڵۆک کەین لەبەر بەڕاستی دیاردەیەکی زۆر باوە بە تایبەتی لە نێو جیلی تازە و نێو گەنجانا زۆر زۆر بووە با باسی باوترین هۆکارەکانی گەڕانەوەی ترشەڵۆک. بەڵێ گەڕانەوەی ترشەڵۆک وەک وتمان سەبەبی ڕەئیسی ئەو سەمامەیە کە بینی مەعیدە و سورێنچک تەمان لە چەند شتێ پێک دێ هەر یەک شت نییە. حیجابی حاجز دەوری تیا بینێ و سەمامەکە خۆی شلە بێتەوە زیاتر شلە بێتەوە ئەبێتە هۆی گەڕانەوەی ترشەڵۆک. باشە. سەبەبی کەش کە زیای ئەکا قەڵەوی مەسەلەن بەعز چای و جگەرە و قاوە. بەڵێ. بەعزە دەرمانی مەسەلەن عارەقی نەعنا زیای ئەکا بەڵام بۆ قۆڵۆن باشە بۆ گەڕانەوەی ترشەڵۆک باش نییە. باشە. ئەمانە وا ئەکا ئەو تەمان نیشانە کلاسیکەکانی ئەوەیە کە دڵە کزێ. یەعنی سورێنچک ئەکسێتەوە عیلاقەی بە دڵەوە نییە بەڵام بە ئینگلیزیش هەر ناوی heart heartburn ە بەڵام عیلاقەی بە دڵەوە نییە بەس هەروا باوە پێڵێن دڵە کزێ بەڵام خۆی سورێنچ کزانەوەیە کە نەخۆشەکە هەستی پێەکە ئەو ترشەڵۆکە و خواردنە ئەگەڕێتەوە خوارەوەی نهایەتی سورێنچک و ئەبێتە هۆی دروستبوونی برین وەکو برین ڕۆژنی پێڵێن تەمان بە نازور تەشخیص کرێ بەڵام شەر نییە ینی هەموو نازورێک دەریخا چکە لە سا لە دوو لەسەر یەک لەسەر سێی ترشەڵۆکە ئەگەڕێتەوە ئەبێتە هۆی برین دوو لەسەر سێی برینی نییە بەس نیشانەکانی هەیە و تەشخیصە کرێ بەچی بە نازور ئەوەی ڕوشانەکان دەرەخا بەڵام دوو لەسەر سێکەی تەشخیسە کرێ بە مراقبەی ترشەڵۆک جیهازێکی خاصمان هەیە و فەحسی جوڵانەوەی سورێنچک تەختیتی سورێنچ پێ زۆر باشە دکتۆرە و کەسانی کە گەڕانەوەی ترشەڵۆکی گەدەیان هەیە ڕاستاڵێن کە شێوازی خەوتنیان کاریگەری لەسەر حاڵەتەکە دروستەکە بەڵێ. یاتی. بەڵێ ئەڵێن ئەوانەی هەیانە باشترە لەسەر لای چەپ بخەون. بەڵێ. چونکە لای چەپ وا ئەکا مەساری خواردن باشتر ڕێڕەو بکات و نەگەڕێتەوە. بەڵێ دکتۆر یەکێک تر لەو شتانەی کە ئێستا زۆر بۆتە گرفت بابەتی خواردنی ژەمی قورسە بە تایبەتی لە درەنگانی شەوە. ئەڵێن یەکێکە لەو هۆکارانەی کە ترشەڵۆکی گەدە زۆر زیاکە ئەمە تا چەنێ ڕاستە؟ ئەوە ڕاستە ئەوەی هەیبێ خۆی دروستی ناکا بەڵام ئەوەی هەیە ئەوەی سەمامی مەزبوتە و خواردن ناگەڕێتەوە و بەو شتە توش نابێ بەڵام ئەوانەی هەیانە دڵەکزێ خواردنی ئەبێ کەم خۆر دایم خۆر بن زۆر خۆری زیای ئەکا و ئەبێ سێ سەعات پێش خەوتن خواردن نەخۆن و ئێوارەش کەم کەم بخۆن. زۆر باشە دکتۆر با باسی چەوری جگەر بکەین چەوری جگەریش یەکێکە لە حاڵەتە باوەکان چەوری جگەر لە چیەوە دروست دەبێ باوترین هۆکار چییە کە بە تایبەتی لەناو خەڵکی خۆمانە کە وا بکا چەوری جگەر دروست بێ؟ بەڵێ چەوری جگەر بەهۆی کۆبوونەوەی چەوریە، triglyceride، لە جگەرە. کە بە سۆنەر دەرەکەوێ و بە فەحسی FibroScan هەیە باشتر دەریەخا نسبەتەکەی دەرەخا MRI چونکە هەروە کە چەوری هەبێ هەر هەیە تۆزێ چەوری لە جگەرە شەر نییە ئەوەی تۆزێ چەوری لە جگەرا بێ بە سۆنەر ئەوە چەوری جگەری هەیە ئەبێ بە FibroScan یا بە MRI دەریخا زیاتر لە یەک لەسەر سێی جگەری گرتبێتەوە. بەڵێ. ئەمەیش هۆکارەکەی 95% قەڵەویە. قەڵەوی. قەڵەوی واکە. 5% لەوانەیە وراسی بێ. علاقەی بە قەڵەوی هەیە لە زەعیف شایە. شەر نییە. طبعا ئەمە کۆبوونەوەی ئەو چەوریە لە جگەرە ئەبێ بە هۆی هەوکردن. هەوکردنی جگەر. کە جگەر هەوی کرد تر بەرەو تەلەیڤ ڕوا. بەرەو تەشەموع ڕوا. مۆمبوونی جگەر ئەوەش خەتەرناکە خەتەرناکەی لەوەیە پێم خۆشە باسی چۆن ئەزانین تەسیر کردووە لە جگەر بە بەعزە فەحسێ فەحسی ئەیڵ ئینزیماتی جگەر فەحسی FibroScan فەحسی MRI elastogram ئەوانە دەری ئەخا تەلەیفەکە چەنە التهابە بە فەحسی ئینزیمەکانیش بۆمان دەرەکەوێت التهابەکە چەنە بۆ ئەوە عیلاجی بێنێ ئێستا عیلاج هەیە ئیسپات بووە وەلەو لای ئێمە نییە کە ئەو تەلەیفە ئەگەڕێنێتەوە. بەڵێ. بەڵێ دکتۆر پێم خۆشە کەمێ باسی دیاردەیە بکەینەوە بەڕاستی مێشێ لێم ئاڵاوە بۆ وایە بیرم کەوتەوە ئیتر لەم ولا هاوینە مێش و مەگەزیش زۆرە بێ و وە لە هاوینە یەکێک تریش لەو دیاردانە کە خەڵک زۆر بێزارەکە بابەتی خواردنە ئەڵێن لە وەرزی هاوینە کۆمەڵی خەڵکی ئەڵێ هەرچییە بخۆم لەبەر گەرماکە پێم ناکەوێ یەکسەر گیروگرفتی ڕیخۆڵە و کۆڵۆنم بۆ دروستە بێ هەستەکەم ناڕەحەتم هەست بە ئازارەکەم جۆری پیسایەکەیە گۆڕێ بابەتی پەیوەندی ئەم دوانە چییە، وەرزی گەرما و گۆڕانکاری کۆئەندامی هەرس؟ وەڵا خۆی گەرمای زۆر و سەرمای زۆر هەر تەئسیر ئەکا لە گرژ بوونی قۆڵۆن و مەعیدە بەڵام لە هاوینا زیاتر ئیلتیهابات زیا ئەکا میکرۆبات ڤایرۆسات زیا ئەکا ئەبێ هۆ بە هۆی ڕشانەوە و سکچوون کە زۆر هەیە لە وە یەکێ لەوانەش ئەبێ ئێمە دایمە بیر لە کۆلێرا بکەینەوە کە هەموو زۆر ساڵ هەڵەیاتەوە لە کوردستان لە وەختی گەرمایە و بدایەتی پایزە. کە میکرۆبەکان لە تەشەنان یەکێ لەوانەیە کۆلۆرا کۆلێرایە و میکرۆبەکانی کە E. coli و dysentery ئەمیبامان هەیە باسە شیگلامان هەیە histoplasma کەواتە ئەمانە هەمووی لە وەرزی هاوینا زۆرترە. هاوینان زیاترە بێ و نەقڵە بێ بە پیسایی و بە دەمەوە کە دەست نەشۆیت کە زۆر تەندروستیمان باش نەبێ لە توالێت و لە دەستن و ئەمانەیە هەمووی ئەبێتە هۆی نەقلی ئەو بەکتریا لێکەوە بۆ یەکیکە تەمان هەر تەسەمومی خواردنیش هەیە staphylococcus هەیە میکرۆبی هەیە لە برنجا کەت برنج باش گەرم نەکەیتەوە لەوانەیە تووشی سکچونێکەکە تەمان هێلکە و مریشک و ئەویش سەلمۆنێلای تیایە باجارێ هەبێ بەهۆی خاسەن لە هاوینا گەر کارەبا باش نەبێ و سەلاجە مچ ئەبێتە هۆی سکچون و ڕشانەوە. زۆر باشە دکتۆر زۆر زۆر سپاس کە لەگەڵمانا بووی بەڕاستی زانیارەکانە دڵنیام سوودی زۆر زۆر بۆ بینەرانە بێ بەپێی ئەوەش بە تایبەتی کە بەرەو وەرزی گەرما ڕۆین هیوادارم تێبینیەکانی بەڕێزتان سوودی هەبێ بۆ بینەران و بۆ چارەخوازان. ئێمە هیچمان نەماوە بەم شێوەیە هاتینە کۆتایی بەرنامەکە هیوادارین سوودتان وەرگرتبێ و هەر تەندروست بن و خواتان لەگەڵ. هەتا بەرنامەیەکی تر هەر شاد بن و خواتان لەگەڵ.